بسم الله الرحمن الرحیم و به نستعین. مامۆستایانی عەزیز، هەموو لایەک بەخێر بێن، یاخوا گەورەتان کردین سەرچاو. طبعا ئەمە خولێکمان هەبوو بە ناوی طرائق و تقنیات حدیثە لتعلیم الرقمی. هەندێک طرائقی نوێمان هەیە. تعلیمی ڕقمی یعنی چ مامۆستا؟ تعلیمی ڕقمی یعنی فێرکردنی ڕقمی، مەبەستمان ڕقمی با بڵێن فێرکردنی نوێ کە ئۆنلاینیش دەگرتەوە، ئۆفلاینیش دەگرتەوە و زیرەکی دەستکردیش دەگرتەوە، هەموویان دەگرتەوە. ئەو با بڵێن ئەو فێرکردنە نوێی کە ئێستا هەیە، کە ئێستا حقەتەن پێویستە ونی مامۆستا سەروەر، پێویستە من لە فێرکردنی ئێستاماندا، لەو پۆلی ئێستاماندا کە هەیە، هەم ئەمن تدریسی تەقلیدی کە پێشتر مەسەلەن ئیتیباع دەکرا ئەوی بەکاربینم، بە هەمان شێوە زیرەکی دەستکرد بەکاربینم و لێ زۆر جار ئۆنلاینیش وەنیە ئیشمان پێدەبی. على أية حال ئەوە پێ دەڵێن التعلیم الرقمی. زۆر چاکە. طبعا ئەمە تەوەرەکانمان چەند تەوەرێک بوو، ئەمە لێرە یەک تەوەری باس دەکەین، یەک تەوەری باس دەکەین لەو تەوەرانەی کە هەبوو. دەورەکەمان، دەورەکە طبعا دوور و درێژ بوو حقیقەتەن. جزئی یەکەممان فقط مدخل بوو. مدخل یعنی طبعا لە مەکتەب لە مارێ مدخلمان هەیە عادەتەن، ئەوچی غرفەکی گچکۆکەیە پێشەوەی بچێ ناو ماڵێ، ئەوە مدخلە. باشە فئەتوو پێشەکیەک لەسەر تەعلیمی ئەلیکترۆنی و ڕەقمی و حتا ذەکای ئیستیناعی و بابە AI و ئەو بابەتانە پێشکەشمان کردیە. و دووەمیان کە ئەومانە کە ئیستراتیجیاتی تەدریسی حەدیثە، استراتیجی، ئەمەش دەێن استراتیجی فێرکردنی نوێ. لەبەرمە تەعلممان هەیە و تەعلیمیشمان هەیە. مامۆستا نەبەز، تەعلم و تەعلیم فەرقی چییە؟ تعلیم فێرکردنە، دەکاتە تعلم ئەمن لە بۆ تەڵەبەکە خۆیتی ئەتو وەرە کو فێر دەبی، ئەمما تعلیم ئەتو کوی فێر دەکەی. و طبعا ئەمە با بڵێ مەداریسمان هەیە، مەذاهبمان هەیە لەو بابەتەیدا، استراتیجیمان هەیە، ئەوانە هەمووی جیاوازە. شتەکە بابەتەکە ڕاستەکەی قۆ لە یەک جزئیەتی بەسیط وەرگیرا لە ناوی. طبعا دەورەکە دوایە تەکمیلە دەکرێت بە تەحدیات و الحلول. ئەمە تەحدیاتمان هەیە. تەحدیات یانە چێ؟ لە کوردیەکی وشەکی کوردی پەتیمان هەیە، ئالنگاری، یعنی ئەو ناو ئەو شتانەی ڕێگریانە کە دێتە پێش. وەها لەوەش طبعا حلولت هەیە. ئاخیر بەش و کۆتایی کە بنیەی تەحتی. باشە، من دەمەوێت تەدریسێکی حەدیثی نوێ پێشکەش کەم، ئەمن چم پێویستە؟ وەکو مامۆسایەکی تدریسی چم پێویستە؟ بەڵام ئەمە دەین وەکی گوتمان ئەمە ئێستا تەرکیزەکەمان فقط لە جزئی دووەمە، یان ئەمە ناین ئەو بابەتانەی دی باز ناکەین، لەبەرەوە حەقەتەن 8 سەعاتی دەوێ. ئەوە ئەوی دیش پوخت دەکەینەوە، لێ دێینە سەر چ؟ استراتیجیات التدریس الحدیث. زۆر چاکە، با بینە سەر با بڵێین طریقەی یەکەم، استراتیجیاتی ڕئیسیەکان. سێ استراتیجیاتی ڕئیسیمان هەیە لەگە چەند استراتیجیاتێکی ثانەوی. استراتیجیات ئەوەکان ڕئیسیەکان هەندێک زیاتر بازەکەن، وەکەی دی هەر بە کورتی. تعلیمی مدمجمان هەیە، تعلیمی متزامن و غیر متزامنمان هەیە و تعلیمی مقلوبمان هەیە. ئەوە ما معنى معنای چیە مامۆستا؟ تعلیمی مدمج، با یەکەم جار بینە سەر مدمج. مدمج لە چیەوە هاتیە؟ دیارە تقریبا ها مامۆستا، تقریبا مدمج یعنی چ؟ لە چیەوە هاتێ؟ وشەکە ئاسانە، لە عەرەب لە کوردی خۆمان بەکاردێنین، دەمج. ڕەحمەت لێبی، دەزام کە دەزانی، بەس لەوانەیە زۆر گەورەت کردوی. تعلیمی مدمج یعنی ئەم دووشتان دەمج کەم، یعنی ئەم تەواو بەسە لەوەی ئەمن یەک طریقەی تدریسم هەیە فقط. کاکە دەچمە ئەوەی ئەرچەندەوە قورئانە، دەچم کتابەکەی بکەمەوە لە مەکتەبێ، یانەوە ئێستاکە ئەوەیە smart board ەوەنی مامۆستا، smart board بە PDF شتەکەی بینە سەرێ و ڕقی دنیای لەوە دەبتەوە. مامۆستا سەروەر، smart board ی بەکار بینی بۆ PDF ی، بەس PDF ی پێ شەرح دەرێ. وەرە smart board ێک 20 وەرەقەی پێ درا، ئەتوو بەس PDF ی پێ عەرز کەی. یعنی خەر ئەوە یعنی شتەکە خۆ دە بەوەش داتاشۆش ئەو ئەزیەتەی ناوێ بچی smart board ەکی بکڕی لە بۆ PDF ی پێ عەرز کەی، وەنیە بە داتاشۆ ئیشەکەی بکە. دەکەواتە یعنی تو smart board ەکت دانایە لە مەودا بۆ نمونە حل حتا لە ژیاری مەسەن smart board هەیە، هێ گوناحە تو بچی بەس PDF ی پێ ئەوە بکەی. ئه دەکەواتە تعلیمی مدرس چیە؟ دەرێت دمج أساليب التدريس التقليدي مع التقنيات الحديثة. ئەمن وەچ پێم گوتی ئەو تەقنیاتە تدریسی هەمومان دەزانین، پێویست ناکە مەسەن باسی کەم دەرس گوتنەوەی تەقلیدی چییە. کەس هەیە لێرە مەکتەبێ؟ با هەممان تدریسی تەقلیدیمان دیتیە، لەگەر ئەو جۆرە دەرس پێشکەشکردنە نوێی کە بۆ نمونە زیرەکی دەستکردی تێدایە، یاڵە ڤیدیۆی تێدایە، یاڵە مەشارعی تێدایە، یاڵە گەمەی تێدایە، یاڵە فلانی شتی تێدایە نیە، ئەوانەی لەگەڵ تێکەڵ دەکەی ئەو پێی دەڵێن تعلیمی مدمج. باشە، بزانم چم لە بۆ ئەو دەکە. يوفر مرونة في التعلم وتنوع في طرق تقديم المحتوى. یعنی ئەتو مرونەتەکت دەداتێ. يوفر مرونة، مرونة یعنی چی؟ نەرمیەتەکت دەداتێ کە کەسی بەرامبەر فێربی. و شتەکانیش لە بۆ فراوان دەکا. کۆمەڵە شتت پێشتر بەس هەبوو نەبوو کتابەکە بوو مەلزەمەکە بوو عەرزی کە و تەواو. نا ئێستاکە کۆمەڵێک بابەتی دیکە هەیە. ئەتوو وەکو گوتم یاریت هەیە. یاری هەم بە یاری کردنە کە ئەگەر نەشاتات بی هەم یاری کردنی بۆ نمونە Kahoot و چەندانی وەکی Kahoot مان هەیە وەنیە؟ و یاری دیکەشمان هەیە ئێستاکە جیهاز هاتیە شتی زۆر جوان هاتیە مامۆستا یانی جیهازەکە دەیدێ بەر دەستی تەڵەبەی گەمەی ینی جیازەکە هیچ پێ ناکرێ بەس کۆنتڕۆڵە وەڵامی دەنێری باشە ئەوەش تەقنیاتی حەدیثە دەم زیرەکەی زۆر خۆشە ئەگەر مەکتەبەک بێ پارەی سەرف بکە ئەو شتانە مەسەلەن یان شوێنێک کە تەعلیمیە ئەو شتانە بکڕن ینی ئەگەر جارجارێک ئەو گەمەی بکەن تەڵەبەکان زۆر دڵیان خۆش دەبی. ئەوە دەکەواتە ئەم ڕوونە يراعي الفروق الفردية بين الطلاب یعنی ئەتو کاتە کە مەسەلەن جۆرێک لە دەمجی بینی ئەو ئەسالیبانە دەکەی کاکە من تەڵەبەکم هەیە ئەگەر بێت و بەس تدریسی تەقلیدی بی بس تقليدي بي يعني يلا من اللي شرحي لكم ما فعل ماضي فعل ماضي مبنية فعل ماضي او كاك اختصاصهم فعل ماضي ما سي حالتي هو طلبك تێناگا جارێ کەم لەگە من تێناگا چی لەکەین تعلیمی مدمجمان هەیە زۆر طبیعیە بەوەی تێناگا بە گەمەی بە گەمەی تێناگا بە ئەلیکترۆنی ڤیدیۆی دەدەمێ ئەوەی دەدەمێ دەمجا ئەدی لۆ دەمجا حلولی دیکەی دەبی بدەی مڕونەت هەیە یەکەم جا گوتمان مڕونی نە نەرمی هەیە لە فێرکردنیەکەیدا طرقی زۆرت پێشکەش دەکات دەکەواتە ئە دەکەواتە فروقی فەردی لەوێن دەرێ بەڕاستی ئیشکالیت ئیشکالەتی حل دەبی فروقی فەردی دەزانین مەبەستمان پێ چیە نیە یعنی ئەوەی کە هەندە هەیە زۆر هەیە زۆر زیرەکە زۆر زیرەکەکەی بەو جۆرە نیە ناوێرین برین تەمبەڵە وەنیە ئاها زۆر چاکە باشە يتيح للطلاب التعلم عندك مدرب هي كيف يعني بقول لفظانا يتيح للطلاب التعلم بالسرعة التي تناسبهم. يعني أو طلبة لبرو تعليمك مدمجة. يعني تو مثلا دوسي طريقة ددي بەو سرعەتە فێر دەبی کە مناسبە لە بۆ خۆی. دەکەواتە من نارێم زیرەکە یان زیرەکیەکەی کەمە بەڵکو دەرێین ئەوە با بڵێین هێز ماشەڵڵا سەریع دەڕۆ باشە زۆر ساکە مەوادی ئیزافی بدێ یان شتێکی دیکەی زیاتری بدێ ئەو خۆی پێوە مەشغوڵ کە دەکەواتە تو وەسەتەکەی پێشگەر دەکەی دە بۆ مستەوای وەسەت پێشکەوتووەکە شتێکی زیاتری دەدەی و ئەوانەی دیکەش کە لە پاشن درەنگ تێدەگەن بناغەیان نییە لە بۆ بابەتەکەی تەبیعیە یانی ئێستا بۆ نمونە من لە میرات زۆر باش نیمە وەچی بابەتەکانی دی ئێ لە میرات باش نیمە چ بکەم لە میرات باش نیمە ئەمن لە تەڵەبە ئەوەکانم خراپەکانم مستەوام باش نین بی زۆرم نەمگۆتیتەوە کە شتێکی زۆر نەیرێمەوە لەوانەیە زۆر بلی باش نەبم چ دەکەم مامۆستا دەبی مەوادی دیکەم داتێ دەبی تەڕیقەی مدمەج لەگەر من بەکاربینی ئەگەر نا ئەمن لە میراتی باش نابم ئەو مەسەن دەرسێک لە دەرسەکان ئیلا ئاخیری ونیە ئەجا هەر دەرسەکی دیکە یعنی ئەم لە بیرکاری وەخت خۆی بەبیرم دێ بە هەمان شێوە بە تەریقەی مدمەج نەبایە ئەمن نۆتم نەدەینا لە بیرکاری باشە بە تەریقەی مدمەج فێرم ئیلا ئەگەر لە مەکتەب بێ با لە هەردوو کۆرسی الحمدلله کەوتم باشە دەکەواتە ئەوە وەکەی ئەمما سەلبیاتیشیان هەیە هەر یەک لەو طریقانەی سەم بێڵە طریقەی مدمەجی بەکاربین سەلبیاتی چییە؟ يحتاج بنية تحتية تقنية مكلفة. يعني من دەبی لە مەکتەبێکی بم فەقیری مامۆسایەکی مەکتەبی حکومی لەوانەیە تا شوێی لەبەر دەستدا نەبی حتا ئەقلام و شتی وا دەبی لەسەر حسابی خۆی بکڕی ئەگەر ئەقلامی مولەوەنەوە نییە یعنی شتی لەبەردەستدا نییە چ من بچم تەکلیفی لە تەڵەبەی بکەم بڕۆ فلانە شت بکە و تەکلیفی لە خۆم بکەم و تەکلیفی لە ئیدارەی بکەم دەکەواتە مەکتەبی حکومی عموما زۆر جاران زۆر شتیان لەبەردەستدا نییە مەکتەبی ئەهلی بە هەمان شێوە لەوانەیە ئیدارە قەناعەتی پێ نەدەرێ و مەسروفاتی زیادەیە پێویست ناکە چ ئەوە نییە مامۆستا شاشەمان هەیە تەواو پێویستی بەوە نییە داک و باب هەیە ئەسڵەن جار وایە ئیمانی بە قەزیەکەی نییە دەکەواتە وصعوبة تطبيقه في المناطق المحدودة الإنترنت لەبەر ئینتەرنێتی دەوێ بەڕاستی لەبەرێت و بەس احتمال لەسەرەوەی سەفێ ناکەی شتی دیکەی دەدەی لە خارجەوەی دەکەواتە کابرا ئینتەرنێتی نەبی لە گوند و بابەتانە لیان لە عائیلەکە کە ئەسڵەن بۆ نمونە دەڵێ کاکە ئینتەرنێت مەنعن باتن نایەتە ماری من ئێستا شەیە یان نە هەیە دەکەواتە ئەوەش بە هەمان شێوە بە کەڵکی نایە بەس ئەگەر ئەنتەرنێتەکە لە بەردەستێ بی بتوانی ئیشی پێ بکا شتەکە ئەوە دەکرێت يتطلب تدريبا مكثفا للمعلمين والطلاب يعني تو طلبەکەی طلبە قوربە سەری وا هەیە فەقیری نازانی لاپتۆپی پێکە هیچ شتێکی نازانی یعنی شتێکی لەو بابەتانە بەس ئیلا پۆبجەکەی بدە بەردەستی عیبی نییە 100 kill لۆ دەکات kill ەوە نییە kill ە kill ە چیە یان کوشتن باشە ئێ عیبی نییە بەوەی بەڵام ئەتوو بیدەی بۆڵن شتی شتی فێرکاری بدێ دەستی لی دەرناچ سەری لێ دەرناچی بە هەمان شێوە مامۆستایەکان مامۆستامان هەیە تا ئێستا نازانی PowerPoint ی ڕێخا نازانی مەسەلەن حتا Word ینی Microsoft Word شتێکی بەسیتە ینی شتێکی زۆر بەسیتە نازانی شتێکی بەسیت ڕێک بخە باشە و براشمان هەیە گوتی وڵی کاکە الحمد لله بە شانازی و نازم لاپتۆپی پێکەم. وەڵا ئافەرین ئێ باشە دەکەواتە ئەوە بە هەمان شێوە بەڕاستی لە بۆ مامۆستایەکانەوە قد يسبب إرهاقا للمعلمين لتحضير المحتوى بشكلين. يعني مامۆستای ئەتوو مامۆستای ئەوەندە ماندی دەکەی ئەتوو کابرا بەخاستم بە خوتە نووسینی مامۆستا زۆر ماندی دەبی مامۆستا خوتەی پێ بنووسی ئێ بڕۆ خوتەی پێ بنووسە ئەوە دەرسی مەکتەبێ شەرح دەکا ناوەکەی ئاساییەکەی یاڵا ئەدی پێش و پاش و لە بۆ تەڵەبەی کە مستەوای بەرزە من ئەوەی لە بۆ دەکەم لە بۆ تەڵەبەی مستەوای نزم ئەوەی لە بۆ دەکەم و ئەجا خوتەی لە بۆ بنووسە مامۆستا هەیە ڕقی لە خوتەی دەبتەوە مدیریش بەدەستیەوە ئەوە دەبی ماندی دەبی فئەوە لەو حاڵەتەیدا بەڕاستی لە بۆ مامۆستای زۆر زۆر ناخۆشە ئەوە پێویستی ئەوەیە کە بەڕاستی مامۆستاکە حسەی کەم بی یعنی ئێستا ئەمە لە هەندێک دەورات هەیە دەوراتی فێرکردنی زمان جاری وا هەبوو ئەومان پێشکەش کردیە لە بۆ تەڵبەک زانیتمان قیت نابتەوە یعنی زۆر خراپە و لەگە تەڵبەکانی کە ناڕوە هەیە هەندێک ئەوها قەینە بەس ئەو هابی ئەو لەو حاڵەتەیدا ئەوەی کە زۆر لە خوارێ دەبی ئەگەر بێت و نەک دەستی بگری ئەو دەبی بەر لە پشتەوە بە هەم قوتی خۆت پاری بدەی گەر نا ناڕوە ناڕوە لێت گیر دەبی دوای سبەینێ بە منیشت دادێ دەرێن کاکە وەڵا لە دەورەی فلان بوو هیچ فێر نەبوو وەنیە دەکەواتە ئەوە مەجبور بووینە کاکە تەریقەی مدمەجی لە بۆ بەکاربینی گەک کۆمەری یارمەتی بدەین هەتاوەکو ئاه باش بیتەوە ئەوە لە لایەکی دێینە سەر ئەوەندەم ئەو لە ئەو pointer یەوە کرد ئە زۆر چاکە باشە باشە تعلیم متزامن چییە؟ طبعا تعلیم متزامن متزامن نازم الله لە کوردی چی پێدرێن ئەگەر کەسێک دەزانانی پێم برێ یاڵە بزانم چێ دەزانین دوو دەرەجەی دەدەمێ کات مامۆستا بەخۆش دەچین متزامن ها ها پابند بوون تقریبا نزیکە ها خۆی بزەبت لێک نزیکە بەس متزامن لە ئیلتیزام و نزیکە بەڵام چیە متزامی شتەکە کە لەگەری دەڕوە لۆیە ئەمە لە مۆبایلی لە مۆبایلی کاتی مەسەلەن کە تەزامون دێ ینی ینی ئەوەیە کە کە بەرنمەکە ئیش دەکا بۆ نمونە جیهادی اتصال contact ەکانت ڕقم تەلەفۆنەکان لەگەڵی دێت و بابەتانە ئەو تەزامون یان لە شتەکە لەگەری دەڕوە بڵێ وابزانم والله اعلم ئێ باشە ئەوەیە کە تو بە لە وەختی فعلی ڕوو دەدا یعنی ئێستاکە ئەو دەورەی ئێستا تەزامونە یان غێر متەزامنە تەزامنە لەگەر منە نانگۆ لەگەر من جساوە فێرکردنەکە دەڕوا ئەوە تەزامونە يحدث في الوقت الفعلي لەو کاتەدا ڕوو دەدا طلبە و ئەوکان مباشر لەگەری تەفاعل دەکەن و یعنی حتا جار وایە دەرسی ئۆنلاینی مباشر شەر تەزامون دەگرتەوە بەڵام سلبیاتی هەیە ئێستاکە من فەرموو یەک دەم تازە دەمەکانی کە تەم شار ئەوە ئیشکالێت ئە ئیش ناکە وەنیە تازە ئەو ئیشکالێتم توش بوویان نا توش دەبی بەڵێ بەڵام ئەدی ئەگەر ئەمن غێر متەزامن بی یعنی ئێستا بۆ نمونە لە مەعهەدەکی بۆ نمونە مە لە ژیاری ئەومان دانا smart board مانمانە لەمە لە مەعهەدی مەسەن smart board مان هەیە لە مەکتەبی smart board مان هەیە لە یان کابرا لە مارێ لە خۆی ئەوە چی دادەنی وەنیە یعنی با بڵێن smart board ە چی دادەنی شتی بڵاو دەکاتەوە ئێ ئەوە لەو حاڵەتەیدا ئەتو لە خۆت کەشت تەجدید دەکەی فێر مشکل تووشی ئەو مشکلانە نابی ڤیدیۆکەت بەدر نەبوو دووبارەکەوە ئەوەت بەدڵ نەبوو دووبارە دەکەیەوە بەڵام لە کاتی کە ڕووبەڕووە کۆمەڵێک تەقنیات کێشەی تەقنیات دەبی لەو کاتە ئێستا ئەو لاپتۆپە بکەوتە سەر کەلی شەیتانی بری ئیش ناکەم چی لێ بکەم مەوادەکەشی تێدایە لەوانەیە من ئەوەشی خۆشم وەرنەگرتوی لە ناو فلاشم دانابی ئە دەکەواتە لە وەختی فعلی ئەو سلبیاتانەی هەیە و تەنسیقکردن لەگە تەڵەبەکان فەرمو ئێستاکە بۆ منە ئەوەندە ئامادە بووی تێدا وەنیە نزیکە بۆ منە 20 کەسی تێدا ئێستاکە بەڵام کاتێک کە توشتێکی بڵاو دەکەیەوە تەمشا دەکەی کۆرسەکی دەکەینەوە کۆرسی وە هەبوو 500 کەس بەشداری کردیە کابرا لە ماڵێ کەنجینێ لە یەک هەفتەی دوو ڤیدیۆی هەیە لەو دوو هەفت لە هەفتەکی دوو ڤیدیۆی پێ تەمشا دەکرێت طبیعی بەڵام تو لە یەک کاتیدا ئیلتیزامی کەی بێ ئەوە زەحمەتە زۆر تاکە ئەمما غێر متەزامینەکە غێر متەزامین ئەوەیە کە بە حەسەب ظروفی تەڵەبەکان و ئەو بابەتانەی کە محاضراتی مسجل و ئەو شتانە دەگرتەوە یان بە بە سەریعی لەسەر دوێن بەڵام سەلبیاتەکانیشی دیارە ضعفی تەفاعلە یعنی ئەتوو ئێستا من یعنی حقەتەن ئینسان کائینەکی ئیجتماعیە ئێستا کە ئەنگۆ لە پێش چاو من تەمشاتان دەکەم یانی ئەوەندەی ئەگەر زیرەکێکم تێدابی زیرەکی چ بوو نازانم تو ئیجتماعی بوو ئەوەی کە باست کردن یا زیرەکی ئیجتماعیم تێدابی تەمشا دەکەم زام چێ خەوی دێ چێ ئەوە نییە زۆر زۆر لەگەرم contact ی بەقوت نییە چێ فکری لێرە نییە چێ بە تۆبزی هاتیە إلى آخره وەنیە وەنیە کاک محەممەد زۆر چاکە چێشە نوێ دەکا برێوەیە فئەوە. چ پێ دەڵێن لە ڕووبەڕوودا بەڵێ ئەو شتانەم هەیە، بەڵام لە غەیری ئەوە کورە وەڵڵاهی من زۆر ناخۆشە دەورەی دەرێمەوە من دەمچوی نەفەرەکان نەبینم. زۆر ناخۆشە زۆر. نازانم قسە لە بۆ کابرا گوێم لێ ڕادەگری گوێ لێ ڕاناگری ڕووی لەوێ ڕووی لەوێن دەر نییە چ دەکات چ ناکات زۆر ناخۆشە یعنی ئیلا ئەگەر کابرا زۆر زۆر یعنی بەسیقە بزانم ئەو کابرا زۆر متەفاعیلە لەگەرم وإلا ئەگەر نا نفسیەن مرتاح نیمە نفسیەن مرتاح نیمە من نازانم قسە لە بۆ چێ دەکەم. کابرا کو ڕووی لەمنە ئێستا کە ئەوها زۆر هەمە تو مرتاحە من مرتاح کابرا بەرامبەر تۆ دەیبینی ئەمما تو لە ئۆنلاینی وەڵاهی لە وەچی ساڵی 2020 کاتی و کۆرۆنا بوو دەیگۆ وەڵای مامۆستا تەڵباتەوە گوتی گردم ئازاکە وتم لۆ گوتی ئەو کاتانەی کە کامیرەم دادەخست کامیری دادەخست هەموو جار دەمگۆ کاکە کامیرەی بکەوە کاکە کامیرەی بکەوە دەگو کامیرەم دادەخست دەگوت مێزی تێنسەکە لە پشتم بوو تێنسم دەکرد. دەمگۆ لەگە چێ دەگۆ لۆ خۆم تێنسە چیانم ئەو هالێ کرد بۆ قلەچەو ها لۆ خۆم تێنسم لەگە خۆم دەکرد. ئەی دەفەرموو ئەو ئەوش تەڵەبە باشە عەلا یەتی حال ئێساکە عەفوەن لە هەمووی مهمتر ئەمە باشە کاکەەوە یەکێک لە مشکلەکان سەفی مەقلوبمان هەیە تێپەرمدا باشە سەفی مەقلوب دێمە سەر ئەوەی سەفی مەقلوبی ئەو جەدوایە دێمەوە سەر ئەوەکەی دی. با بینە سەر استراتیژیەتی سەفی مەقلوب. الصف المقلوب چییە؟ چێ تەسەوڕەکی لەسەر هەیە؟ چێ شتێکی لەسەر سەفی مەقلوبی دەزانی؟ فصل فصل الصف الصف يعني فصل رحمة الله به اه یەک شتە اه قلب بکرێتەوە کو یعنی قلبی کەمەوە یعنی ئێستا بچمەوە ها وەرجێڕ یعنی وەری بگێڕمەوە ئێ چی یعنی مەبەستمان پێ چییە چ لە سەفەی دەکەم ها مامۆستا چێ چێ دەزانی با پێم برێ وڵا کو کو گۆڕانکاریانی ها هەڵسەنگاندن کو ئەی کو ئەوەی کاتیا من لە بۆنگۆی دەنێرم کلی لەو دیمنەکەی کاتی ئەوە نا کووە سەفی مەقلوب کووە یعنی کچ ئێستا من سەفم هەیە و ها قەلبی دەکەمەوە بەو شێوازەی کە گەیاندیتە بە شێوازێکی تر بیگەینی ئەو جا جوانە. یانی بەو ئەم بەو نوعەی تێناگەم کە تو شەرحی باسی فعل مضارع و ماضی دەکەی. جوانە بالضبط. شێوازش کەم پێ بڵێ کەوا. جوانە جوانە بەس لەگەر ئەو وەزعی ناگونجێ. بارك الله فيك نا ئەوە طبعا هەرچەندی ئەوە گوتم بابزانم کە ئەگەر نەتخەیدبیتەوە ئەو بابەتە ئەمنیش نەمدەزانی یعنی بە ئەوەکەی تیناگەی مەبەستی پێ چییە. تەماشا ئەوە ئیستراتیجێکی نوێ سەفی مەقلوب ئەمە ئەگەر سەف ڕاست و ڕاستبی چۆنە مامۆستا دێتن بەرسە دەرسەکی هەیە مامۆستا سەروەر دەزانی؟ بارك الله تەواو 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 ئەه بزانە کاک بالضبط بالضبط مدرب دیارە لە دوورەوە ئەه بالضبط کتابەکی کاملی لەسەر بابەتێ ڕەحمەتت لێبی تەواو کتابەکە لێرەشەیە ئەلێرەشەیە وەڵا لەم لەو دیویە پۆلەکەت وەرگێڕەوە بە ئینگلیزی کرایەوە هەر ئی نووسەرەکەی خۆتی کە ساحبی ئەمریکیە ئەوەکە با بڵێن ئیستراتیجەکە یعنی تەبان زۆر شتەشی چاکە. هەندێک جار تطبیقمان کردیە بەڕاستی بەڵام تطبیقکردنەکەی ئێستا کەمە زەحمەتە. چۆنە ئەمن دێم پێش ئەوەی دەرسەکە بگەینە یان ئەمە سبێنێ دەگەینە کاکە دەگەینە لەو فەرزنام پۆلی دوازەی دەرێمەوە دەگەینە مەفعول لەجلیه باشە بەڵام تەڵەبینە سبینێ ئەو جیلە هەمووی ئۆنلاین لە بەردەسە سبینێ ئەم ڤیدیۆی خۆمتان لە بۆ دەنێرم یان هێر مامۆستایەکی دیکەی بەڕێز مەفعول لەجلی شەرح دەکا هەمووتان تەمشای دەکەن و ئامادەکاری لە بۆ دەکەن. ئەوجا هەڵتان دەستێنم دەرس شەرح دەکەن کویستان پێ دەکەم هەشتێک مامۆستا شەرحت نەکردی کەیفی خۆتە دەبی ئامادەی کەی. باشە ئەجا هەندێک تەبان وردەکاری دەدێ و تەڵەبەی لەوانەیە خاستەن سەرەتایەکان لەوانەیە زۆر بە ناخۆشی شتەکەی وەرگری بەس دوایە لەگەری لێ ڕابێ مامۆستا و تەڵەبەش ئیسراحەت دەکەن. ئێ ئەو تەڵەبەی دەستەوە ماڵێ بابەتەکە هیچ نازانی دەچی تەمشای دەکا ڤیدیۆیەکەی جارێک دوو تەمشا دەکا لەوانەیە دوو جۆر ڤیدیۆ لە بۆ بنێرم لەوانەیە اختبارش لە بۆ بنێرم گرنگە ئەو موادەی کامل لە بۆ دەنێرم نەشمان خیندە ئەوە مهمەکەیە نەمان خیندە دوایە لە بۆ سبەینێ دێمەوە دەڵێم مامۆستا نەبەز فەرموو دوێنەکە باسی ئەوەمان کرد چم لە بۆ ناردم مەفعولێژی وەرە فەرموو ئەوەندەم لە بۆ باسکە فڵانە فڵانم لە بۆ باسکە دێ مامۆستا نەبەز دێ بسم الله و دەست پێ دەکا ئەوانم لە باس زۆر چاکە دەست خۆشبی جزئی دووەم مامۆستا فلان مامۆستا فاتمە مامۆستا محەممەد وەرە ئەو باشەم لە بۆ باسکە باشە. بەشەکی ئەو بەشەی دەدەمێ دێ باسی دەکا. مامۆستا ئەوە چی ئیسفادەی هەیە؟ ئیسفادەکی گەلە گەلە گەورەی هەیە کە من پێویست ناکا بێم بۆ نمونە ئەو دەرسەی شەرح دەکەم تەڵەبەکە تێدەگا تێناگا پرسیاری دەبی نابی نە پێشتر تەڵەبەکە خیندیتی دێ پێشکەشیشی دەکاتەوە لە بری بۆ خۆتان باش دەزان پێویست ناکە پێتان برێم ئینسانە کە بێ شتەکی پێشکەش کاتەوە چەند بە ئیسفادەیە بەخوای ئەمن هیچ ئیسفادەم لە هیچ دەرسەکی کولیەی نەکردی بە قەدەر ئەوەی کە ئەوانەی بە خۆم پێشکەشم کردیتەوە بە قەدەر ئەو دەرسانەی کە بە خۆم گوتیتمەوە وەرە شتێک نازانی پێشکەشی بکە. دار و بەردی تێبگەینە دار و بەرد یانی هیچ نەفەر نەبوو ئەحتیادێ لە بەرامبەرم ئاوێنەی شەڕح کە باشە بزانە چەندی ئیسفادە دەبی دەکا تەڵەبە خەیندیتی دێ تۆ پێشکەشی دەکا زەمانەت تقریبا دەتوانین برێی کاکە ئەو تەڵەبەی فێر بتەوە لەوانەیە ئیشکالیەتی زۆر وردی هەبی پرسیاری زۆر لە مەسائلی زۆر ورد ئەو کاتی ئەتو ناچی دەرسی شەڕحکەی بە کاملی دێی ئیشکالیەتە چێە ئەوەندەی لۆ چا دەکەیت تەواو ئەو پرسیاری جواب دەدەیەوە ئەوەشی کە تێنەگەیشتە هەر لەو فیدیۆکەش تێنەگەیشتە ئەتو دەچی دووبارە لە بۆی باس دەکەیەوە دەکەواتە ئەو دەرسە دەبتە دووبارە و سێبارە و چاربارە لە حاڵەتێکدا کە تو یەکەم جارە دەیرێەوە سەفی مەقلوب ئەوە مهمترین بابەتە یعنی یان بەڕاستی بەڕای من ئیستراتیجیەتێکی زۆ زۆ بەقوەتە بەڵام مەشاکیلەکەی ئەوەیە تەڵەبەکان دەبی تو زەمانەتی ئەوە تەبی سلبیاتەکانی ئەوەیە کە تو زەمانەت نییە کە و تەڵەبەیە حاضر دەکایان ناوە نییە دەبێت و بتانی یعنی تەڵەبەکانت بناسی کە بەڵێ ئامادە دەکەن بەڵێ متابعە دەکەن و توش تقنیاتی نوێ بگریە بەرد بەسەرەن بری یاڵە کاکە quiz یش دەکەین. مثلا الى آخره بەو جۆرە گەر تەڵەبەکان خاصەن هی دەورات بن دەوراتی کە کابرا بە طوعی نفسی خۆی هاتی بە خۆی هاتی حەزی لێ یان ئێستا بۆ نمونە ئەمن خولەکی فێربوونی زمانی عەڕەبی دەکەمەوە باشە کابرا زۆر بە حەز و ئاواتی خۆی هاتیە کە من دێم شتێکی وای پێشکەشم حتمما دیکە مامۆستا سەروەر خولی AI هەیە عادەتەن ئەوانەی کە هاتینە بەخۆیان کە پارەیاندا حتمما بەخۆی حەزی لێ مامۆستا سەروەر کەم ئەوە چی دەداتێ وەنیە واجبەکی دەداتێ حەتمەن دەیکا بەڵام لی مەکتەبێ لەوانەیە هەندێک ئەوەی تێبکەوی زۆر چاکە من تەوا بوومە تقریبن بەڵام ئەو وەچی گوتم ئەوە بە ڕئیسی کە قسەم لەسەر کردی ئەمما ئیستراتیجەکانی کە بەس دەیخیمەوە لەبەرەوەی کاتمانە هەر بەخۆشم وام دانابوو کە باسی لێوە نەکەم ئەویش کە ئەو بابەتەیە عفوەن ئیستراتیجاتە و ڕئیسەکانمانە ئەوەش ثانەویەکانمان ئیستراتێژێکی ثانەوی و مدمەجەکان تەبعەن چەندمان هەیە؟ پێنج دانەمان هەیە کە التعلم القائم على المشاريع ئەو فێرکردنەی کە لەسەر مەشاریع ڕاوەستایە تو بە مەشاریع دەیکەی مەشروعی دەدەیە تەڵەبەی بەڵام خاوترە بەڵام نەتیجەی زۆر گەورەتری هەیە و هەروەها التعلم التكييفي تكييف يعني چیە؟ تكيف تكيف چیە؟ یعنی کەیفیت لە کەیفیەتەوە یعنی بیگونجێنی باشە وەرە التعلم القائم على اللعب ئەو بەگەمە فێریکەی وەروە التعلم المصغر باشە micro learning ی پێ دەڵێن والله اعلم بە ئینگلیزیەکەی micro learning تەواوە کاکە کەلیمەکە بە ئینگلیزی ئەوها micro learning یعنی تعلم المصغر بچوک کراوە بەڵێ والتعلم الاجتماعي العاطفي کە جەنابیشت باست کرد طبعا ئەوە پێنج ئیستراتیجی دیکە بەڵام ئەمن هەر دەمزانی کە ئەوەندەی پێڕادەگەم لۆ ئەوە کۆتاییە لە دوای ئەوە هیچی دیکە نایە و ئەوانە شەرحی بە هەمان شێوە کرا بەڵام ئیستراتیجیا زۆرن مەدارس زۆرن با بڵێن ئەفکار و با بڵێن ئەو بابەتانە زۆر مەذاهب زۆرن لە بە مەسائلی تعلم و تعلیمیش بە هەمان شێوە بەڵام ئەتوو دەیان خینی ئەو بابەتانە دەخینی تەمشای شخصێتی خۆت دەکەی تەمشای شخصێتی تەڵەبەکان دەکەی تەمشای ئەو موسسەیە دەکەی کە تو لێ ئیش دەکەی بزانی کامەی دەتوانێت و تەطبیقیکەی وە پرسیارەکە لێرەدا ئەوێ ئاخر پرسیار ئەوانەمان باس کرد مامۆستا محەممەد بەڕای تو کامیان باشترین جۆری ئیستراتیجیە بوو وەڵامەکە لەسەرت حسابە کامیان باشترین بوو پرسیارەکی خارج صندوق وەڵامەکەش خارج صندوقم دەوێت ها ها دەست جواب داتەوە غەڵەت بی ڕاست بی کاکە احتیاریە برام غەڵەتیش بی قەینە قەتع قەتع دەکەم نابی با دەکەواتە یە قەل بەکارینە یعنی ئێستا دەکرێت مامۆستا محەممەد برێم فلانە ئەویان باشترینە اجتماعیەکە بالضبط تعلم اجتماعی عاطفیەکە زۆر باشە. بالضبط زۆر باشە بەڵام ئایا ئەفزەلیەت دەدرێتێ کەچیان برێم ئەوەی ئەو تەریقەی من ئەو ئیستراتیجی ئەو ئیستراتیجی بەکاردێنم تەواو بەو ئیستراتیجی دەڕۆم نەخێر ناکرێ گۆڕین دەمچکردن لە بەرەوەی ئێستا ئەمە لە خولەکەی کە بە درێژی دەیرینەوە دوو واجبمان هەیە هەر دوو واجبم دەدا تەڵەبەی یەکەکیانم ئامادە کرد بە بیرم دێ لە یاڵە بابەتەکمان هەیە لەسەر فێرکردنی عەدەد عەدەد سێ هەتا دە سێ تەریقەی بەکاربینە بۆ شەرحکردنی ئەو بابەتەی بابەتەکە مامۆستاکان دەزان سێ هەتا دە کوت شەرح کووە بابەتەکە چی علمەکە چیە باشە یاڵە وەرە ئەو بابەتەم لە بۆ شەرحکە بە تەعلیمی فلان و فلان و فلان دەبی بێ ئەو بابەتی ئامادەکە لەسەر ئەساسی ئەو ئیستراتیجی دوای یاڵە ئەعجازی قورآنمان هەیە کاکە بابەتە چی بیرکاریم هەیە ئیلا ئاخر هەر کەسە و ئەمن لەوانەیە بەو دوولایەنەی زیاتر معلوماتم هەبی تر کەس و بە معلومات خۆی بەلایانی خۆی وەرە فڵانە بابەتە چی هەڵبژێرە دەبی سێ ئیستراتیجی دەمج کەی لە بۆ یەک دەرسی باشە دەکەواتە ئەوێ هەڵبژاردنی کامەی وەڵاهی گونجاوترینە ئەوە شتەکی ئەسڵەن غەڵەتە بارك الله فيكم دەستان خۆش بی و گەرنیشمان زاکەن لە کاتمان گرتن والسلام عليكم.